باس لە کاریگەری بەکارهێنانی ئەو مادانە ئەکەین کە بۆ بەرەمێنانیان بۆ سەوزترکردنیان بۆ گەشەکردنی خێرایان بەکارێنرا ئەم مادانە کاریگەری خراپی نییە یان نا مادانە بەشێکن وابنە بەشێک لە پێکاتەی ئەو خواردنانە و گرفتێکی ئەوتۆ لەسەر بەروبوومە کشتتوکاڵەکان دروست ناکە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاگوساماشەف مامۆسای زانکۆ لە هەڵەبجەوە لەگەڵمانە کاک ئوسامە سڵاو لێ بێم کاتت باش پێمان بڵێ کشتوکاڵی زیرەک ئەوەی کە پێی وترێ کشتوکاڵی زیرەک یان بە ئۆرگانی ناوی بەرین دوورکەوتنەوە لە مادە کیمیایەکان چەندە گرنگە ئێمە بەرەو ئەمە بڕۆین؟ کارمەندانی بەڕێزی کەناڵی کورسات بەیانی ئێوە و سەرجەم بینەرانی بەڕێز باش هیوای ڕۆژێکی خۆشتان بۆ خوازم دەستخۆشیتان لێ ئەکەم بۆ گرنگیدان بەم بابەتە چونکە کاریگەرێکی زۆری هەیە لەسەر تەندروستی هاوڵاتیان. دیارە ئەمە سیستمێکی کشتتوکاڵی یان پرۆگرامێکی کشتتوکاڵی هەیە بە ناوی کشتتوکاڵی زیرەک یان کشتتوکاڵی پاڵپشتیکراوی کۆمەلگا بە هەردوو شێوازەکە ناو ئەبرێواتە CSA واتە Community Supported Agriculture یان Community Smart Agriculture تۆڕی کشتتوکاڵی جێگرەوەشی بە هەمان شێوە هەر پێ ئەوترێت واتە Alternative Food Networks واتە تۆڕی کشتوکاڵی جێگرەوە یان بەدیل. ئەم کۆمەڵە ناوەی هەیە هەموو ئەم ناوانە ناوەڕۆکەکەیان ئەوەیە یان پاڵپشتی ئەو بیرۆکەیە ئەکەن کەوا کشتوکاڵی تەندروست بەرهەم بهێنرێ بۆ هاوڵاتیان دیارە پوختەی ئەم پرۆژەیە چۆنە یان بڵین مێژوەکەی گەڕێتەوە بۆ کەی تقریبا ئەگەڕێتەوە بۆ سەتای ساڵانی 70 دواتر بە تەواوی لە یابان لە ساڵی 78 جێبەجێ کراوە بوو جوتیارێک ڕووبەرێک زەوی کرد بە کشتوکاڵ و 50 هاوبەش واتە 50 کەس لە پرۆژەکەی بەشدار بوون ناوەڕۆکی پرۆژەکە چۆنە بەم شێوەیە بۆ منە جوتیارێک دە دۆنم زەوی هەیە ئایا خۆی ئەم دە دۆنم زەوی ئەکا بە کشتوکاڵ یان ئەوەیە لە ڕووی داراییەوە تواناکانی سنووردارە و ناتوانێت بیکا بە کشتوکاڵ ئەگەر خۆی زەویەکەی کرد بە کشتوکاڵ بۆ نمونە کشتوکاڵی هاوینە بۆ نە تەماتەیە بامیە باینجانە شووتیە کاڵەکە ئەو سەوزە و میوەیە کە بەتایبەتی هاوینانە پێگا بۆ زستانەش بە هەمان شێوەیە یەت لە ڕێگەی یاساوە بە پاڵپشتی یاسا دادگا بۆ نمونە لەگەڵ 500 جوتیارە 500 کڕیار لە ناوشار لە دەرەوەی شار لە هەر شوێنێک بێ بەڵێننامەی یاسایی لەگەڵ ئەم جوتیارە کە خاوەنی دە دۆنم زەویەکەی بەڵێننامەیەکی یاسایی پڕ ئەکەنەوە بەڵێننامەکە چییە بەڵێننامەکە ئەوەیە کە بەڵێن ئەدەن بەم جوتیارە کە تەواوی بەروبوومی کشتتوکاڵی سەوزە و میوە لەم جوتیارە وەربگرن لەوە لەم جوتیارەی بکڕن بە هیچ شێوەیەک مامەڵەی بەروبوومی کشتتوکاڵی خۆراکی لەگەڵ هیچ جوتیارێکی دیکە ئەنجام نەدەن بەڵام مەرجیشیان هەیە لەسەر جوتیارەکە کە ئەبێ بەروبوومەکە باشترین کوالێتی هەبێ و پەینی کیمیاوی و مەوادی کیمیاوی و مەوادی قڕکەرتایە بەکار نەهێنرێت واتە گرێبەستێکە هەر لایەکیان پابند دەبن گرێبەستەکە هەڵ ئەوەشێتەوە ئەمە شێوازێکیان شێوازی دومیانەوەی ئەگەر جوتیارەکە خۆی زەویەکەی هەیە بەڵام تواناکانی سنووردارە ئەوە ئەم 500 کەسە یا ئەم ژمارە کەسێت هەرچەندێک بێ بەپێی ڕووبەری زەویەکە و بەپێی ژماری دانیشتوانەکە بەڵێننامەی یاسایی لەگەڵ جوتیارەکە واژۆ ئەکەن بۆ نمونە جوتیارەکە لە من توانەکانم سنووردارە ناتوانم ئەم چالاکیە کشتتوکاڵی ئەنجام بدەم هەر لە سەتای وەرزی کشتتوکاڵکردنا بۆ نمونە هەر جوتیارێک بڕی 100 هزار 200 هزار 500 هزار ئیتر بڕە پارەیەکی دیاریکراو هاوبەشی ئەکەن وەکو سولفێکی پاڵپشتیکراو لەگەڵ جوتیارەکەیە پارەکەی پێ ئەیەن دوای ئەوەی کە تا ئەوەی پرۆژەکە لایەن جوتیارەکە ئەکەوێتە سەر پێ و جێبەجێ ئەکرێت دوای ئەوەی کە پرۆژەکە کەوتە سەر پێ بەروبوومەکان پێگەشت بەپێی ئەو بڕە پارەیە کە ئەمان بە پێشەکی یاویانە بە جوتیارەکە بەروبوومی کشتوکاڵی هەڵئەگرنەوە دوای ئەوەی کە پارەکە تەواو بوو ئەو بڕە پارەی کە هاوبەشیان کردووە لەگەڵ جوتیارەکەیە دوای ئەوە ئیتر ڕۆژانە هەفتانە دوو ڕۆژ جارێک سێ ڕۆژ جارێک ئەم کەسانی کە بەڵێن نامیان هەیە لەگەڵ جوتیارەکەی ئەڕۆن بەپێی پێویست شت ئەکڕن لەو کاتەیە پارەکە هێن بە جوتیارەکە ئیتر بۆنە تا مانگی یانزە تا کۆتایی مانگی دە تا ناوەڕاستی مانگی یانزە تا ئەوەی کە ئەم بەروبوومی سەوزە و میوەیە لایەن ئەم جوتیارەوە هەیە دیارە ئەمەش کۆمەڵێک سوودی زۆر زۆر باشی هەیە بە تایبەتی یەکەم چونکە ئەوی کوتمان کڕیارەکان مەرجیان هەیە لەسەر جوتیارەکە ئەبێ باشترین جۆری بەرهەم بەبێ بەکارهێنانی پەینی کیمیایی بەبێ بەکارهێنانی مەوادی قڕکەر بەبێ بەکارهێنانی مەوادی خۆراکی باشە لە سەروی ستانداردەکانەوە بەکار بهێنرێت دواتر ئەگەر سوودەکانیشی باس ئەەکەین باشە مامۆسا ئوسامە ئەمێ پرسیارێ بکەم ئایا ئەم جوتیارە ڕاگە بەوەی خواستی ناو بازار پڕ بکاتەوە یان کێبڕکێی بەرەمی دەرەکی بکات یان نا کاگەر 500 پەینی کیمیاوی ئەو مەوادانە بەکار نێنێ لە بەرەمێنانی بەربوومە کشتتوکاڵەکانە ناتوانێت بەرەمێکی زۆر بخاتە بازاڕەوە و فریا بکەوێ و ڕابگا بە خواستی هاوڵاتیان. بەڵێ لە ڕاستیا ئەم پرۆژەیە ئەکرێ سەرەتا بۆ نمونە لە پارێزگای سلێمانیا لە شار و شارۆچکەکانە بن لە پێنجوێنە کە ناوچێکی گرنگی کشت و کاڵیە چەند پرۆژەیەکی هاوبەشی بچووک و سنووردار ئەنجام بدرێت دوایی پرۆژەکە فراوان بکرێت لە ڕاستیا هەمومان کە ئەڕۆینە بازاڕەوە بە دوای شتی خۆمانەیە ئەگەڕێین دۆیە مەسەلەن خۆمانەیە تەماتە و خەیار و شووتی و کاڵەک و هەموو ئەم شتانەی کە پێوترێ خۆماڵی یان خۆمانە بە تایبەتی هەمیشە ئەبیستین لە کەسانی گەورەتر لە خۆمانەوە ئەڵێ کە ڕۆشتین بۆ میوانی میوانەکە کاتێک کە میوەکەی لە ژوورەکەی دیکە ئەشکاند بە تایبەت ئەگەر شووتی و کاڵە کۆمانە بێ پێش ئەوەی بیهێنێ یا خەیار پێش ئەوەی بیهێنێ بۆ میوانەکە میوانەکە ئیزانی چ میوەیەکە هێنێ چونکە ئەوەنە بۆن و بۆنێکی خۆشی هەبوو بۆنەکەی بەناوی ماڵەکەی بڵاو ئەبوویەوە ئێستا ئەو میوەی ئەو شووتی و کاڵەک و خەیاری کە ئەی خۆی سەرڕای ئەوەی کە بۆنی نییە سەرڕای ئەوەی کە تامی نییە بۆنی بۆنی نییە و تامیشی نییە و زیانی هەیە یعنی ئەگەر بۆنیشی نەبێ و تامیشی نەبێ قەی ناکە لانی کەم هەر ئەڵێ کە شتێکم خواردووە بەڵام نفسیەکەی مرتاح بووی شووتیە خۆی. بەڵێ بەتەکی دەتوانین بڵێ شووتیەکەم خوارد ینی جوتیارێک جوتیارێک گوتبی ئەو شووتەی کە من خواردومە تەنها ئەم شووتیە 50 کیلۆ پەینی کیمیاوی تێکراوە ینی ئەوەنە گەورە و ئەوانەیە بۆیە قسەیەکیش هەیە ئەڵێن جوتیارێک لە ناو بڵێن پاسەوانی بێستانی شووتی بۆ وتی سەعات بوو بە نزیکی نەودەی شەوە زانم دەنگە دەنگێت خرچە خرجێ و سەیرم کردەوە چیە زانم شووتیەکان هەمویان گەورە بن وەکو شتێکی مبالغە ینی بۆ خۆشی وتبووی وتی زام شووتیەکان هەمی خرچە خرچی کردووە و گەورە بن ئەوەنە دەرمانی پێدراوە دیارە دەرمان لە ئاستی ستانداردا لە باشە کاک وسامە ئەوەی تۆ ئەڵێی کاک وسام مامۆستا وسامە ئەوەی وەک ئەوەی باسە کرد وەکو نوکتە باسە کرد بەڵام دەنگۆیەک هەیە لە نێو هاوڵاتیانە دەڵێن بۆ نمونە خانی پلاستیکی خەیارێ لە ڕۆژێکا دوو جار بەرەبوومەکەی لێکاتەوە ینی ئەوەندە دەرمانی پێواکەن شتی وا بەڵێ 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 هەندێک کەس لەوانەی کە پاسەوان کە بڵین بەخێوکاری خانی و پلاستیکین بەرمە کشت و کاڵەکان هەندێک جار ئەڵێ فریا ناکەوین چونکە هەتا سەتای کۆتایی بیتەکە ئەڕنیت و لێ ئەەکەیتەوە خەریکە لە سەرتاوە دیسان بەربوومەکە پێگاتەوە چونکە کۆمەڵێکی زۆر دەرمانی پێوەکرێ بە تایبەت ئەم دەرمانە بەر توێکڵەکەی ئەکەوێ بۆیە میوەی ئێستا توێکڵەکەی بە هیچ شێوەیەک نەخورێت باشە چونکە ئەو مەوادە بەشێکی لە ڕێگەی توێکڵەوە پێ ئەدرێ و توێکڵەکەی گەورە بێ لە واتە زۆرترین ئەگەر بیشۆرێتەوە ئەو میوەیە ئەگەر مەوادەکەی بەسەرەوە نەمێنێ هەر لەسەر واتە بووە بە بەشێک لە پێکهاتەکە و لە گەشەکەی بەڵام ئەگەر کشتتوکاڵی زیرەک پەیڕەو بکرێ ئەو کاتە ئەو جوتیارانەی کە بەرهەمی ئەو کڕیارانەی کە بەرهەمی خۆماڵی ئەکڕن بێگومان تەندروستێکی باشتریانە بێ و بابەتەکە ئەکەوێتە منافەسەوە ئێستا تۆ ئەگەر هەمومان کەڕۆینە ناو بازاڕەوە ناو میوەفرۆشانەوە بەرهەمە خۆماڵیەکە 500 دینار 1000 دینار 1500 دینار زیاتری هەیە بەسەر بەر ئەو بەرهەمەی کە مەوادی کیمیاوی و مەوادی گەورەکار و نازانم خۆراک پێدەری تێکراوە کەواتە ئەو کاتە ئەتوانین بە کوالێتی منافەسە بکەین نەک بە نرخ هەمومان بە دوای تەندروستێکی باش ئاگەڕێن مامۆسا ئوسامە ئێستا بە شێوەیەکی گشتی ئەوەی کە تۆ شارەزایت لەم بوارە هەیە دڵنیابین لەو خەیار و تەماتە و شووتی و سەوزە و میوانەی کە دەڵێن کوردین هەر کە دەڵێن کوردینی تر ئێمە دەچین بەلایە و حەزەکەین بیکڕین وەکو پشتیوانیەکیش بۆ جوتیاران و بەرەمی ناوخۆ بەڵام لێی دڵنیا بین لە ڕووی کوالیتیەوە یعنی باشترە لە تورکی و سووری و ئێرانی و لەوەی وڵاتانی تر. بەڵێ بێگومان ئەو بەرهەمانەی کە بەداخەوە کە هاوردە ئەکرێن سەرەڕای ئەوەی کە گرفت لە پرۆسی بەخێوکردن و پێگەیاندنیانە هەیە زۆر جار ماوەیەکی زۆریش لە خاڵە سنووریەکانە ئەمێننەوە یان بە quality control ێکی زۆر باشە تێناپەڕن ئەمە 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 گرفتێکی قورسترە بەڵام ئەگەر کە ئەوترێت شتێک خۆماڵی گوێم لێ بوو بەڕێزت لە ڕاپۆرتەکەی پێش من باسی هێلکەت کرد نازانم ئەو پەیامنێرە بەڕێزەکە وتی quality هێلکەکان باشترە جەنابیشت ئاماژەت بەوەیە کە هێلکە مریشک ئەیکا quality یەکەی چۆنە گۆڕێ بەڵام ئێستا quality ئێستا quality هەموو شتێک گۆڕاوە ئێمە خۆمان یانی باخمان هەیە بەڕاستی ئەو خەیار و تەماتە و شوتی و گاڵەکەی کە ئەیشکێنی ئەگەر پێش نەگەشت بێ ئەگەر کاڵیش بێ ئەگەر تامێکی کەمتریشی هەبێ بەڵام هەم خۆشترە هەم quality ێکی زۆر زۆر باشترە تۆ بە تەواوی دڵنیای لە quality ڕوبەڕوو هیچ گرفتێک نابیتەوە. کەواتە ئەتوانین چارەسەری ئەم ئەم گرفتە بە کشتتوکاڵی زیرەک بکەین. کشتتوکاڵی زیرەک چونکە یەکەم زمانی خواردنێکی زۆر زۆر باشی full quality ئەیە بە کڕیار و ئەو خاکە ئەپارێزێ لە پیسبوون. دیارە کە خاک پیس بوو کشتتوکاڵ پیسە بێ، کە کشتتوکاڵ پیس بوو کەواتە بەکارهێنەری کشتتوکاڵ کێ مرۆڤە، کەواتە کە خاک پیس بوو کشتتوکاڵ پیسە، کە کشتتوکاڵ پیس بوو کەواتە مرۆڤێکی ناتەندروست بەرهەمێنێ. بەڵام ئەم کشتتوکاڵی زیرەکە خواردنێکی quality باشمان ئەیاتێ، خواردنێکی تەندروست، خاک بە شێوەیەکی زۆر زۆر چاک ئەپارێزێت لە لە پیسبوون و لە هەمووی گرنگتر ئەوەیە لە کاتی پێگەشتنی بەروبوومی کشتتوکاڵە هیچ جوتیارێک گرفتی ئەوەی نابێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە پیکاب و بە دووتەنی و بە سیارە خەریکی فڕێدانی بەروبوومەکەی بێ یان خەریکی هەڕاجکردنی بێ یان بڵێ من تەماتە و شووتی و کاڵەکەکەم لێ ناکەم و بە هەمووی خراپ بێ چونکە بۆم ساغ نابێتەوە، چونکە ئەو کاتە ئەو گرێبەستی هەیە بە پێی کڕیارەکانی، ینی بۆ بە پێی کڕیارەکانی بەربوومی کشتتوکاڵی کردو. ئەگەر جوتیارێک 500 کڕیاری هەبێ، جوتیارێک 200 کڕیاری هەبێ، بەقەت کڕیارەکانی ئەو کاتە ئەو بەربوومی کشتتوکاڵی ئەچێنێ. ئەتوانین ئەو کاتە بڵێین خواستی زیاتریش دروستە بێت لەسەر بەروبوومەکەی، چونکە پەینی کیمیایی زۆر بەکارنایانێ، خواستی زیاتر دروستە بێت نەگەوەی کە بەروبوومێکی زۆری هەبێت و بۆی ساغ نەبێتەوە. بۆیە گرنگترین خاڵی ئەوەیە کە هەم خواردنێکی زۆر زۆر quality باش و خاکی شەپارێزێ لە پیس بوون و جوتیاریش زمانی ئەوەی هەیە کە ئەم بەربوومەی پێگەشت نەک ئەوەی کە فڕێ نادا، بەڵکو هێشتان کێبڕکێ و منافەسێکی زۆر باشی هەیە لەسەر خۆراکەکەی. هەموو ئەمانە گرنگیەکی زۆر زۆر باشن و ئەگەر بێت و لە هەرێمی کوردستانە لە چەند شار و شارۆچکەیەکە لە چەند دەشت و ناوچەیەکی کشتتوکاڵی وەکو ئەزمونێکی بچووک پەیڕەو بکرێ، بەڵام بە پاڵپشتی یاسا، چونکە ناکرێ کڕیار لە وەرزی چاندنی بەروبوومەکەیە بە جوتیار بڵێ ئەوەنە بەروبوومت لێ وەرئەگرمەوە و دواتر پابندی یاسا نەبێ، بەڵێ نامێکی یاساییە کەفالەتێکی یاسایی بکە. دڵنیام چارەسەری quality خۆراکەکە، چارەسەری ژینگەش ئەکا و زمانی شەدا بە جوتیار کە بەروبوومەکەی بە هیچ شێوەیەک خراپ نابێت و کشتتوکاڵێکی سەرکەوتوو ڕوو لە هەرێمەکەمانەکە کە لە بەشێکی وڵاتانی ئەوروپا ئەمە ئێستا پەیڕەوەکرێت و زۆر زۆر باشیش هەیە. تەنانەت بۆ نمونە ئەتوانن ئەمە هەر لە کشتتوکاڵان نەبێت، لە گۆشتی سوورا، لە مریشکە، یعنی ئاساییە تۆ کەسێک کە ماڵی لە لادێ یان دەواجینێکی هەیە بە پەیڕەوکردنی ڕێگاکانی بەخێوکردنی کوردی مەڕ و بزن و مانگا و مریشک و قەل و قاز و ئەمانە، بۆ منە بڵێ بۆ نمونە بۆ نمونە لە مانگی نۆیە کاتێکە لیان لە مانگی یانزەیە کاتێکە گۆشتی قاز خۆشەبێ و ئیتر لە مانگی نۆ و دەیە کە مریشکی کوردی تۆزێ گەورە بن، بڵێ بۆ نمونە من 10 مریشکی کوردیمەوێ، پێنج قەلمەوێ، پێنج قازیشمەوێ. ئەو کاتە ئەم جوتیارە پاڵپشت بەم بەڵێنە و بەم قسەی تۆ ئەچێ کۆمەڵێکی زۆر قەل و قاز و مریشکوانە بەخێوەکە، دوایی لەوێ زمانی هەیە، چونکە تۆ بە زمان و بە فرۆشتێتی لێت ئەکڕم. پێشتر بەڵێ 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 وەکو چۆن سەلام کراوە بە سەوزی خوراوە، یعنی تۆ ئەڵێی تۆ شتێکی فرۆشراو بەخێوەکەی، تۆ شتێکی فرۆشراو بەخێوەکەی، کەواتە کەواتە هەم هەم تاقە و توانایەکی باشت هەیە، هەم دڵسۆزیەکی زۆر زۆر باشی تیا بە خەرج ئەیەی، دڵنیای کە لەو سەر فرۆشراو و ڕوبەڕوو هیچ گرفتێک نابیتەوە. دەست خۆش. و کڕیاری کڕیاریش خۆشحاڵە چونکە بەروبوومێکی quality زۆر زۆر باشی هەیە، کەواتە کەرتی کشتوکاڵی و ئاژەڵی بە یەکجاری ئەبوژێتەوە. زۆر بەڕێز مامۆستا ئوسامە ئەشرەف، مامۆستای زانکۆ، سپاس بۆ ڕوونکردنەوەکانت، سپاس بۆ زانیارەکانت، بە هیوای ئەوەی کە مولایەکمان هاوکار بین لەوەی کە بەروبوومی کشتوکاڵی ناوخۆیی گرنگی پێبین، زیاتر بیخۆین، ئەگەر شتێک گرانتریش بێ هەر لە دنیایە وایە، یعنی لە هیچ وڵاتێک کە بەروبوومی ناوخۆی خۆیان بێ شتێک زیاتری پێ ئەیەن، بەڵام بۆی کە هانی جوتیارەکانیشیان بەنەوانیش بەردەوام بن لەسەر کارەکەیان.